سڵاو هاوڕێیان لەم بابەتەدا هەوڵ ئێم باسی وەتان بۆ بکەم باسی شێوازێکی نوێی گەڕان لە گوگڵ بکەین کاتێک ئێمە لە گوگڵ ئەگەڕین بۆ شتێک وا ڕاهاتووین ناوی ئەو شتە ئەنووسین یان ناوی ئەو بابەتە ئەنووسین بەڵام لێرەدا باسی واکەین کە بەهۆی دەنگەوە بتوانین بگەڕین بە شوێن ئەو شتەیە بۆ نمونە ئێمە وشەیەکە زین بەڵام سپێڵەکەی بە تەواوەتی نازانیان تاقەت نییە بە نووسین بینووسی تەنها لە ڕێگەی دەنگەوە گوگڵ گەڕانەکە بۆ ئەنجام دەیە بۆ ئەوم بەسەژین ساتی گوگڵ ئەکەینەوە یان کلیک لەم ئامڕازە ئەکەین بۆ من کە کلیکم لێ کرد موشەی کوردستان ئەڵەم بۆ ئەوەی زانیاریم لەسەر کوردستان بۆ بێنە بۆ تا ئێستا شتاقی ئەکەینەوە کوردستان. According to Wikipedia, Iraqi Kurdistan, called the Kurdistan region by its regional government, is located in the north of Iraq and constitutes the country's only autonomous region. وەک دەبینین کورتەیەکی لەسەر کوردستان بە خێرایی باس کرد و هەموو زانیارەکان وێنە و ڤیدیۆی لەسەر کوردستان هێنا و تاقیکردنەوەیش تر. سلێمانی. According to Wikipedia, Suleymaniye, also called Suleimani or Slimani, is a city in Iraqi Kurdistan. Cristiano Ronaldo. According to Wikipedia, Cristiano Ronaldo dos Santos Aveiro, Goih, is a Portuguese professional footballer who plays for Spanish club Real Madrid and the Portugal national team. هیوادارم سوودی هەبێ بۆتان خواتان لەگەڵ.